وڵاتزان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا بابەتێکی گرنگ باس دەکەین. هەمومان ئەگەر هەنێ ڕۆژە لە ڕۆژان تووشی ماندووبوون بووین، ماندووبوونی دەروونمان، بەڵام ئەوی کە گرنگە چۆن زاڵ بین بەسەر ئەم ماندووبوونەی دەروونماندا. مەبەست چییە لە ماندووبوونی دەروون، لێکەوتە خراپەکانی چین و چۆن کۆنترۆڵی بکەین، چۆن بەرەو ئەوە بڕۆین کە ئەم ماندووبوونی دەروونە نەبێتە هۆی خەمۆکی، نەبێتە هۆی گۆشەگیری، نەبێتە هۆی کۆمەڵی لێکەوتەی خراپ لەسەر دڵ و دەروونمان. دەروون ئەگەر ماندوو بوو ئیدی سێکتەرەکانی ژیان، کارکردنی ژیانمان بە جۆر لە جۆرەکان گۆڕانکاری بەسەردا دێت. ئەو کەسێک کە دەروونی ماندوو بێ حەتمەن تاقەتی هیچ شتێکی نامێنێت و بە جۆرە لە جۆرەکان شەکەتە بێت یان بە جۆرە لە جۆرەکان خاو ئەبێتەوە لە هەموو ئیش و کارێکدا. زۆربەی جار لە ڕووی عاتیفییەوە هەست و سۆزی چێژ لە شتەکانی ژیانی نابینێ. لە ڕووی بیرکردنەوە، بیرکردنەوەی لۆ ئایندە باش نییە. یانی بیرکردنەوەکانی بۆ ئایندە نییە، یانی ئامانجەکە، بیر لە ئامانجەکانی ناکاتەوە، ئامانجەکانی گرینگ نییە لە لای، یانی دەڵێ ئەو شتە تەواو بەسەر چوو، نما، هەست و سۆزی نامینێ، کەسێکە گۆشەگیرە، دوور دەکەوێتەوە لە ئەوانی دیکە، کەسێکە تێکەڵایی کۆمەڵایەتی باش نییە، یانی بە کۆی گشتی ئەو مرۆڤە تاقەتی نییە بۆ ژیان، تاقەتی نییە بۆ کارەکانی، کارمەندێکتە کە تۆ داتناوە ڕۆژ هەموو ڕۆژێ ئیشی زۆری بەسەردا ئەدەی، پشووی نادەیتێ، خۆت کە کارمەندی خۆت کەسێکی لە ژیان پشوو وەرناگری، کەسێکی تەنها گرنگی بە کارەکان دەدەی، ئەوە ئاگەدار بە دووچاری ئەو گرفتە دەبی و کارەساتی ئەوەش لەوەدایە، کێشە گەورەکەی ئەوە چیە؟ زۆربەی جار پیر بوونی دەروونی بۆ جیای بکەینەوە لە نەخۆشیە دەروونیەکان و یان حاڵەتەکی دیکە دەبنە هۆکارێک بۆ نەخۆشە دەروونیەکان وەکو غەمۆکی وەکو هەر حاڵەتێکی دیکە دڵەڕاوکێی کۆمەڵایەتی یان هەر حاڵەتێکی دیکە. بۆیە زۆر گرنگە ئەو نیشانە بناسیتەوە وەکو چۆن یعنی بە نمونەشی بەسیط بۆ ئەوەی زۆر درێژی نەکەینەوە ئەڵێ کاتێک کە تۆ لە سیارەت پێیە تەمەشا دەکەی نیشانەی نەمانی بەنزینەیە تۆ هەر لێ بخوڕی جێ پێ نەدەی بەنزینت نامێت دەوەستی. ئەوەش هەمان شتە بۆ پیربوونی دەروونی ئەگەر تۆ هەست بەوە نەکەی کە وزە دابەزیوە پێویستت بە ڕاوەستان هەیە بەڕێزت هەیە ئەوە دووچاری کۆمەڵێک حاڵەتی خراپتر دەبی. یەعنی دەڵێین هەر کاتێک ئەمە هەموو جار لە ژیان دەڵێن دەن لە ژیان هیچ کات یعنی نوقتە دامەنێ بەڵام پێویستە فاریزە دابنێ یعنی وەستانێک هەبێ. بەڵێ مامۆستا، زۆر جار ژینگەی کاری نادروست دەبێتە هۆی ماندووبوونی دەروون. ئایا ئەمە ڕاستە کە زۆر لە توێژینەوەکان ئاماژەی پێ دەکەن کاتێک کە کەسێک لە کارێکدایە کە لەوانەیە لەگەڵ حەز و خولیای خۆی نەبێت، مورتاح نەبێت، ئەمە وردە وردە دەبێتە هۆی پیربوونی دەروونی، وردە وردە دەبێتە هۆی ماندووبوونێکی دەروونی ڕادەبەدەر. تێڕوانینی بەڕێزتان چییە لەسەرەوە؟ زۆر زۆر گرینگە تەبعەن یەک لەو شتانەی دەمویست ئەوڕۆ ئاماژەی پێ بدەم بابەتی ئەوە بوو ئەو شتەی خۆشت دەوێ ئەتوانی داهێنانی تێ بکەی و ماندووبوونیشت لەو کارەی کە دەیکەی ماندووبوونیش تەواو نییە نەک تەنها لە کار و پیشەی ڕۆژانە دایکێک ئەگەر منداڵەکەی خۆی خۆش نەوێ باوکێک ئەگەر باوکایەتی پێی با بڵێین فەرمانێک بێ پێی ئەرکێکی پیرۆز نەبێ کەسێک کە پیشەکەی وەکو پیشەیەکی پیرۆز نەبینێ وەکو پیشەیەک کە خزمەتکردنی تێدا نەبێ یان خۆشی نەوێ بێگومان ئەگەری زیاتری پیربوونی دەروونی یان ماندووبوونی دەروونی زیاترە لەبەرئەوەی مرۆڤێک ئەگەر حەزی لە شتێک نەبێت ئیشەکانی بە جوانی ناکات یانی سستی تێدا دەکا باش تێ نابێ بۆیە هەموو جارێ دەڵێن ئەو شتێک کە خۆشت دەوێت ئەو شتێک کە خۆشت دەوێت ئەنجامی بدە ئەو شتێک کە پیشەی کە دەتەوێت کە پێت باش ئەنجامی بدە باوک و دایکانیش گرینگە زەخت لە منداڵ نەکەن بەو شتانەی کە خۆیان دەیانەوێت هەتا ئەگەر نمرەشی بەرز بوو هەتا هەستت بە شتێک کرد گرینگە ئەو شتێک کە ئەو کارەی کە دەیەوێت پیشە دروستەی کە دەیەوێت حەزی لێ ئەنجامی بدە و با بڵێن لەو بوارە کار بکە. بە هەمان شێوە بەڕێوەبەرەکانیش گرینگە کە لێرەوە جێیان لێ بێ گرینگە فشاری زۆر لە با بڵێن ئەو کەسانە نەکەن کە کارمەندیانن چونکە زۆر جار دەبینی کارمەندێکت یەکەم جار دێ زۆر ڕۆژی خۆشی هەیە زۆر زۆر باشە ئیشەکانی بە جوانی دەکا بەڵام هێواش هێواش ئیشی زیاتری بەسەردا هێواش هێواش زیاتر ئیستغلال دەکا دەگاتە حاڵەتێک ڕۆژێک دێت دەڕوا ڕۆژێک دێ دەڕوا بەڵام ئەو ڕۆیشتنەی لە مێژە ڕۆیشتێ تەنها بارگە و شتەکانی نەپێچایتەوە. یعنی توێژینەوەک نییە بەڵام وەکو چیڕۆکێک باس بکەین ئەڵێ ڕۆژێکیان کۆمەڵێک بۆقێکیان کردە ناو با بڵێن ئاوەکی گەرم ئاوەکە پلەی ئاوەکەیان زۆ زۆ گەرم کرد بۆقەکان یەکسەر بازیان دا ڕۆیشتن بەسە ئاوەکە بەڵام هاتنەوە دیسان ئەمان بۆ ئەو بۆقانەیان داناوە. بەڵام پلەی گەرمی ئاوەکەیان هێواش هێواش زیاد کرد. بینیان جەستەی بۆقەکان هێواش هێواش خۆی دەگونجێنێ لەگەڵ ئەو ژینگەیە، لەگەڵ ئاوە گەرمەکە. ئینجا سەبسە بۆقەکان هەموویان مردن بەو ئاوە گەرمە. یانی مرۆڤیش ئەگەر بێت و خۆی بکاتە بارێکەوە کە ئیتر شتێک نەمێنێ بە ناوی ئیسراحەت، شتێک نەمێنێ بە ناوی پشوو. هەر کەسێک، هەر کەسێک کە خاوەن کارە، هەر کەسێک کە باوک و دایکە، گرینگە گرینگی بە ژیانی خۆی بدا، بە پارە بدا، بەڵام ناکرێ ببێتە هەموو شتێکی، لە کۆتاییدا دەوروبەری خۆی دەبینێ تەنیایە، جەستەی خۆی دەبینێ شەکەتە، دەروونی خۆی دەبینێ وێرانە. زۆر زۆر گرینگە ئەوە. مامۆستا لە چ تەمەنێکا زیاتر ماندووبوونی دەروونی لە کەسەکاندا دەرئەکەوێ و لە ئافرەتانا زیاترە یاخود لە پیاواندا؟ ئەکرا بڵێم ئافرەتان زیاتر سۆزدارن زیاتر ئافرەتان هەلی چونە دەرەوەیان کەمترە هەچەندە لە کۆمەڵگە ئێستادا یان لە کاتی ئێستادا با بڵێن ئافرەتانی شامەشانی پیاوان دەسە دەرێ بەڵام زیاتر ئەو حاڵەتە دەکرێت لە ئافرەتان زیاتر بێ بەڵام ئامارێکی دروست لەبەر دەستدانێ کە لە چێ زیاترە بەڵام دەکرێت بڵێن ئافرەتان زیاتر کاریگەر دەبن بە فشار و زەبرە دەروونییەکان لە پیاوان. زۆر باشە بوونی کێشەیەک هۆکارە بۆ بوونی ماندووبوونی دەروونی یاخود دەکرێت کەسێک بەبێ کێشەش تووشی ماندووبوونی دەروونی بێ یاخود ئەوەتا هەندێک جار هەندێک قۆناغ هەیە لە ژیانی مرۆڤا کە قۆناغێکی هەستیارە بۆ نموونە لە کاتی تۆ خوێندنتایە ڕەنگە فشارێکت لەسەر بێ لە کاتی کێشەیەک ڕوو ئەیا لەسەر کارەکەت یان ئەمە مەرج نییە بۆ بوونی ماندووبوونی دەروونی. بەڵێ زۆر زۆر ڕاستە دەکرێت بڵێن هۆ کۆمەڵێک هۆکار هەیە کە مرۆڤ دووچاری پیربوونی دەرونی یان ماندووبوونی دەروونی دەبێت یەک لەوانە فشارە درێژخایەنەکانە کە فشارە درێژخایەنەکانە کە چارەسەر نەکراون هەڵگرتنی بارە قورسەکانی ژیانە دووهەم ئەو زەبر و زەبرە دەروونیانە یعنی بۆ نمونە کاتێک ڕووداو ڕوودا شۆک بووی نەتوانێت نەتوانێت چارەسەری بکەیت ئەوەش هۆکارێکی ترە لە پیربوونی دەروونی، بەهەمان شێوە کەمخەوی یانی سستی بەعام، کەمخەوی، ژیانێکی نادروست، ڕۆتین ڕۆژانەی نادروست، جوڵەی نادروست ئەوانەش هۆکارن، خۆ بەراوردکردن بە ئەوانی دیکە یانی ئەوەش هۆکارێکی دیکەیە، مەسەلەن تۆ دەڵێی فڵان کەس لە خۆڕا بوویتە ساحێبی هەموو شتەک ئەم لۆ لۆ ببمێ ئەم لۆ نابمێ یانی یەکسەر دەڵێ تەواو واز دێنم هەوڵ نادەم ئامانجی دانانێم هیچ شتەکی ناکەم وە دایک و باوکیش زۆر جار ئەو بیرۆکەیە لە مێشکی منداڵ دەچەسپێنن لە منداڵی کە بەراوردی دەکەن بە منداڵێکی تر ئەوە وا دەکات مرۆڤ کاتێک گەورە دەبێ یان لەو کاتیش کە منداڵە هەوڵ نەدا بۆ سەرکەوتن لە ژیانی لەبەرئەوەی دەڵێ کاکە من هەر شتێ بم بابم هەر دەڵێ ئەوە باشترە من هەر شتێ بم داکم دەرێ هەر ئەوە باشترە کە گەورە بی دەڵێ ئەو کەسە بەبێ هیچ ماندووبوونێک گەیشتە ئەوەی ئەمن هیچ خۆم ماندی هیچ ماندی ناکەم هیچ هەوڵێک نادەم ئەوەش هۆکارێکی ترە یەعنی ئەتوانین بڵێین هەر شتێک کە لە کاتی خۆی چارەسەر نەکرێ، هەر گرفتێ، دەکرێ ببێتە هۆی ماندیبوونی و پیربوونی دەروونی. بەڵێ کاک رێکان فەرامۆشکردنی پشوودان، فەرامۆشکردنی دانانی کات بۆ خۆت، بەردەوام جەنجاڵ بوون لەسەر کار و لەسەر پەیوەندیەکان و ئەوەی کە بوونی هەیە، ئەمەش تا چەند هۆکارێکی خراپە بۆ بەردەوامیدان بە ماندووبوونی دەروون و تا چەند گرنگە ئێمە کات بۆ خۆمان تەرخان بکەین و خۆمان فەرامۆش نەکەین لەم جەنجاڵی دەروونی کە هەمانە. بێگومان زۆر گرینگە یەکێک لە چارەسەرەکان خۆ reset کردنەوەی پێ دەرن یانی خۆ نوێکردنەوە بەهەمان شێوە دوورکردنەوەی ماوەیەکی باش لە social media چوونە ناو سروشت ئەوانە زۆر گرینگن دانانی ئامانجەکانت یانی بەش بەشی بکەی خۆت فێری شتی نوێ بکەی ئەوانە یەک ڕێگە هەرە باشەکانی تایبەتەکانی ڕزگارکردنە خۆ ماندووبوون چونکە وەکو وتمان ئەگەر مرۆڤ ماندووبوونی دەروونی کە حاڵەتێکی کاتیە دەتوانین بڵێین چارەسەری نەکا یان ڕاوێژ بە کەسێکی پسپۆڕ نەکا کاری لەسەر نەکات دەکرێت بۆی دوچاری نەخۆش و گرفتە گرگرتە دەروونیەکان بکاتەوە بە هەمان شێوە ئەتوانین بڵێین یەک لە تێستەکان کە تێستی زیاتر و شاربوونەوەیە تەنها تێستی کە زۆرن وەکو MBI و ئەوانە کە باوەن چارەسەرکارە دەروونیەکان ئەنجامی دەدەن یان دکتۆرە دەروونیەکان پێنج حاڵەت هەیە کە هەریەکیان خاڵ بۆ خۆت دادەنێی ئەوانە تەمەشای تەمەشای خۆت بکە ئەگەر زانیت ئەوە هەست بکە ئەوە زوو بە خۆتدا بچەوە زوو چارەسەری بکە کە دووچاری ماندووبوونی دەروونی بووی یەکەم دۆخی بەیانیان کاتێک کە بەیانیان هەڵدەستی ئایا هەست بە شەکەتێکی زۆر دەکەی لە کاتێکدا کە مرۆڤی ئاسایی هەشت سەعات بخەوێت ئیسراحەتە دووهەم کاردانەوەی سۆزداری کاردانەوەت بۆ شتەکان مەسەلەن بە شتێک غەمگین نابی کە خەڵک بەهام خەمگین دەبی شتێک زۆر دڵخۆش نابی کە خەڵک دڵخۆش دەبی سێهەم بە هەمان شێوە. بیرکردنەوە لە ئایندە، ئایا بیرکردنەوە لە ئایندە ئەوەیە کە هیچ شتێک نابیت و بیرکردنەوەی نەرێنیت هەیە؟ تەمەنی ناخت، ئایا هەست دەکەیت تەمەنی ناخت بە بەراورد بە تەمەنی خۆت یعنی با بڵێین زیاترە؟ بە نمونە کەسێک دەبینی زۆر جار دەڵێ ها هەست دەکەی یعنی بە تەمەنی خۆی پیرتر دیارە، کەسی دیکەشمان هەیە بەعەکسەوەیە دەڵێ بەو تەمەنەیەوە هەست بە با بڵێن گەنجی دەکەی. بە هەمان شێوە وەکو وتمان تەنیابوون، یعنی تەنیابوون کەسێکە هەوڵ دەدات یعنی زیاتر دوور بێ لە کەسانی دیکە، لەوانە هەرێکیان ئەگەر لە دوو خاڵ زیاتر لە سێ خاڵ زیاتر بوو ئاگدار بە ماندووبوونی دەروونیت هەیە، بڕۆ سەردانی پسپۆڕێک یان ڕێنماییکارێکی دەروونی بکە. زۆر باشە چ ڕێگایەک هەیە بۆی کە ئێمە زاڵ بین بەسەر ماندوو مادێتی دەروونیە؟ بەڵێ وەکو وتمان کۆمەڵێک ڕێگەمان باس کرد وەکو خۆ نوێکردنەوە وەکو چوونە ناو سروشت وەکو یەک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە کە باسمان نەکرد لایەنی ڕۆحی لایەنی ئیمانیە ئێمە زۆر جار دەزانی مرۆڤ کاتێک کە ماندوو دەبێت پێویستی بەوەیە بەڕاستی خۆی نوێ بکاتەوە یەک لە یەک شتانێک کە زۆر گرنگە مرۆڤ هەر ڕۆژانە هەموو کاتێک گرنگی پێ دەنەک لەو کاتی لایەنە ڕۆحیەکانە زیکرکردن نوێژی بەیانی دوعاکردن هەرێک لەو عیبادەتانە دەکرێ هێزێک پاڵپشتێک بە مرۆڤ دەنن لە ڕوو ڕۆحیەوە کە کاریگەری لەسەر دەروونی بکات مرۆڤەکە یعنی زیاتر لە ڕووی دەروونیەوە بەهێز بێتەوە بێتەوە سەر پێی خۆی و بە هەمان شێوە لایەنی پەیوەندە کۆمەڵایەتەکانی کاتێک مرۆڤ هەست بە تەنیایی دەکا کە بەڕاستی دەوروبەری تەنیا بن کە بەڕاستی دەوروبەری سوودی نەبی بۆی بۆیە زۆر جار ئێمە دەڵێین مرۆڤێک یان یەک لە زانەکانی دەروونی دەرێ هەرگیز ئەو کەسە چارەسەر ناکەم کە لە ژینگەیەکی خراپە چونکە دووبارە کە چارەسەری دەکەم دەچێتەوە هەمان ئەو ژینگەیە بۆیە ژینگەی خۆت بگۆڕە لە هاوڕێکانت لەو کەسانەی کە ژەهراوین ژینگەی ژەهراوی زۆر جار دووچاری ماندووبوونی دەروونی دەکا لەبەرئەوەی واز دەکەی کە تەنیای لە کاتێکدا کۆمەڵێک کەس لە دەوروبەرە ئەوانە کۆمەڵێک ڕێگانە meditation یۆگا ئەوانە هەموو ڕێگایەکن کە دەکرێت بڵێین چارەسەرێکن و ئامانجەکان دۆزینەوە ئەو شتەی حەزت لێیە ئەو شتەی لێی باشی و ئەمان شەو کە باسمان کرد کارکردنە لەو بوارەی کە لێی بەتوانای وەکو ئەوەی کە حەز و تواناکانی خۆت دۆزیوەتەوە. بەڵێ کاک رێکان دوورکەوتنەوە لە تەکنۆلۆژیا کاتێک کە زانیمان دەروونمان لە ڕادە بەدەر هیلاکە بەرەو پیربوونی دەروون نەچین دوورکەوتنەوە لە social media بە جۆر لە جۆرەکان، دوورکەوتنەوە لەو هەواڵە نەرێنیانەی کە کاریگەری ئەخاتە سەر دەروونمان، جا ئیدی کەسێک کە ڤیدیۆ یاخود social media بەکار بێنێت ئەگەر حەز و خولیای بۆ هەواڵێکی نەرێنی بڕوا وردە وردە تەواوی social media کەی ئەبێتە ئەو هەواڵە ناخۆشانە و هەواڵە نەرێنیانەی کە دێنە بەردەمی. ئەمە تا چەند گرنگە دوورکەویتەوە لێی بووی کە تۆ دەروونێکی باشە هەبێت دەروونێکی مورتاحە هەبێت یعنی دووربی لە هەر لێکەوتەیەکی دەروونیان پەل بکێشێ بۆ نەخۆشیەکی دەروونی کە ئاراستەی تۆ ببێتەوە. دەست خۆشبی خارەکی زۆر گرنگ خاڵێکی زۆر گرنگیت باس کرد بابەتی یعنی شتێک هەیە تیۆری نییە بەڵام بیرۆکەیەکە من هەم جارە دەیرێم مرۆڤ بۆ ئەوە دروست نەکراوە کە لە کۆمەڵێکی گەورەی دەتوانین بڵێ مرۆڤ لەگەڵ کۆمەڵی بچووک بچووک ئێستا ئەمە دەڵێن لە عایلە لەم خێزانە تۆ مرۆڤ دەژی لەگەڵ کەسێک و دوو کەس و چەند کەسێکن مرۆڤ یعنی مێشکی مرۆڤ یعنی گەر لێکۆڵینەوە لێ بکەین بۆ ئەوە دروست نەکراوە بێت هەواڵێک بزانین مەسەلەن لە یەک لە وڵاتەکانی کیشوەری ئاسیا لە کیشوەری نازانم ئەفریقا کەسێک مەسەلەن شەڕە قسەیان بۆ لەگەر کەسێکی دیکە بیزانی خەفەتی پێ بخوا ببرن من ناڵێم مرۆڤ خەفەت بە شتت نەخوا ناڵێم مرۆڤ غەمبار نەبێ بەڵام پێویست ناکە تۆ هەواڵێک کە مەسەلەن لەو سەری دنیایە نە کەسەکە و بینیوە نە شتەکان دەزانین چێ نە وردەکارەکە نە ڕاستەکان دەزانین نە دەسەڵاتت هەیە تۆ بێی لە دیاری دابنیشی غەمی لێ بخۆی گرینگە زۆر گرینگە ئەگەر دەتەوێت تەندروست بی لە هەواڵی خراپ دوورکەیەوە لەو سەرچاوانەش دوورکەیەوە کە دەبنە هۆی ئەوەی ئەو هەواڵە خراپانە ببینی و دەروونت تێک بدەن چونکە مرۆڤ زۆر جار هەست بە خۆی ناکا لە کاتێکدا کە زۆر ئەو شتانە کەڵەکە بووە لەسەری زۆر خۆی ماندی کردیە شەڕە ئیتر کۆمەڵێک هەواڵی خراپی بیستیە لەناکاو هەست دەکات بێتاقەتە لەناکاو هەست دەکات تاقەتی شتەکی نییە دەیەوێت بگریێ سستە وزەی نییە بۆ کارەکانی نازانێت کۆمەڵێک لەو شتانەیە کەڵەکە بووینە لەسەر یەک وەکو چۆن بەر لەسەر یەک دانێ ئاخری بەر دەبێتەوە کورد دەرێ کوردەواری دەرێ جام کە پڕ بوو لەسەری دەڕژێ ئەو یەکێکە لەو مانایەن کە ئینسان گرینگە گرینگە لەو هەواڵان دوورکەوێتەوە یان کەمیان بکاتەوە و زیاتر گرنگی بدا بۆ شتانێک کە سوودی پێدەگەیەن بۆ شتانێک کە تەرکیز بکا لەسەر تواناکانی تەرکیز بکا لەسەر شتانێک کە لێی باشە تەرکیز لەلایەن ڕۆحیەکانی بکە. زیاتر لە لایەنە نەرێنەکان. هەندێک جار کاتێک کەسێک تووشی ماندوێتی دەروونیە بێ خۆی هەستی پێ ناکات، لەگەڵ ئەوەشا ئەگەر هەستیشی پێ بکا ناتوانێت زۆر هاوکاری خۆی بکا. لێرادا ڕۆڵی دەوروبەر، پاڵپشتی کەسانی ئەو کەسانی کە لەگەڵیان، خێزانەکەی بێ هاوڕێکانی بێ چییە؟ چۆن بتوان هاوکاری ڕێنمایی کەسێک بکەن کە تووشی ماندوێتی دەروونی بووە؟ بێگومان ئێمە لە بابەتی چارەسەری دەروونیدا شتێکمان هەیە پێڵێن با بڵێن پاڵپشتی پاڵپشتی گروپ دەکرێت پاڵپشتی گروپ لایەنی خێزانی بێ کۆمەڵێک سەر لە وڵاتانی دیکە الحمدلله کە لە وڵاتی ئێمە شتانە کەمترن یاخود با بڵێن لە ڕووی کۆمەڵایەتی هێشتان باشین بەڵام لە وڵاتانی دیکە کۆمەڵێک گروپ گروپ پێک دێنن کە کەسان کیسێک ناناسم بەڵام حاڵەتەکەیان یەکە یان ئەوەتەیە لە خۆیان دادەنیشن قسە دەکەن باسی گرفتەکانی خۆیان دەکەن باسی ئەو گرفتە دەکەن کە هەیانە گڵوپی پاڵپشتی خێزانی زۆر گرینگە دایک و باوک ئەو کەسانێک کە پاڵپشتی دەکەن چارەسەرکاری دەرونی خێزانەکەت زۆر زۆر گرینگن هەتا ئەگەر یعنی گرینگە بچیەکنیان باسی شتی خۆتیان بکەیت دڵی خۆت بەتاڵکەوە و عایلەکانیش خێزانەکانیش گرینگە چاودێرن بەسەر ئەوانی دیکە و وشیار بن ئەو حاڵەت ئەو نیشانانەی کە باسمان کرد کە کەسەکە هەست بە کەمخەوی و تەمباڵی و سستی و هەتا کۆتایی دەکا زوو بە هانایەوە بچن قسەی لەگەڵ بکەن پێش ئەوەی حاڵەتەکەی قورستر بێ ببێتە نەخۆشی یا گرفتی دەروونی و لە حاڵەتی پێویستی پێویستە سەردانی ڕێنمایی کاری دەروونی یان چارەسەرکاری دەروونی بکەی و پاڵپشتیکردنی هەتا دایک و باوک هەتا لەوەی کە مەسەلەن لەگەڵی بن ماوەک بەجێ دێڵن لێگەڕێن ماوەک ئیسراحەت بکە لە کارەکەی بۆی سەور سەور بگەڕێتەوە باری ئاسایی خۆی و لە ماندووبوونی دەروونی ڕزگاری بێ یاخود بپارێزرێ. زۆر باشە ڕۆڵی چارەسەرکار، ڕێنماییکاری دەروونی تا چەندێک گرنگە لەم نێوەندەدا؟ بۆچی تاوکو ئێستاش تاکەکانی ئێمە زۆر پەنا نابەنە بەر ئەو لایەنە چارەسەرانە لە کاتێکدا ڕەنگە کاریگەری زۆر لەسەر کەسەکە دروست با و ڕزگاری کا لەو ماندوێتیەی کە هەیەتی؟ بەڕاستی ڕۆڵی چارەسەرکار و ڕێنمایکارانی دەروونی و دکتۆرە دەروونیە بەڕێزەکان و با بڵێن توێژەرە دەروونی کۆمەڵایەتەکان هەمووی گرنگن ئەوە وەکو گلەیەک بێ کە لە خۆمان کە پێویستمان بەوەیە زیاتر هوشیاری بدرێت لەبارەی ئەو بابەتەوە هەتا چەمکی پیربوونی دەروونی کەم لێرە ئەگەر با بڵێن توێژینەوەیەکی ئەگەر لەسەر کرابی یان کەمتر ئاگادار نین ببورن ئەگەر مەسەلەن شتێکی زیاتریش هەبێ بۆ بەڕێزانە بەڵام با بڵێن ئەوە وەکو گلەیەک بێ لە خۆمان کە کەم بەڕاستی کەمتر ئەو بابەتانە باس دەکەین کەمتر لەو ڕوانەوە خەڵک هوشیار دەکرێنەوە بەڵام ئەگەر کاری گرنگی لەسەر بکەین ڕۆڵێکی ڕۆڵێکی یەکجار کاریگەری هەیە گرنگێکی یەکجار زۆری هەیە کە ئێمە مرۆڤ ئاگدار بکەینەوە کەسەکان ئاگدار بکەین لەبەرەوەی مرۆڤ ئێستا مە هەندێک چەمکی فشاری دەروونی و زەبری دەروونی دڵەڕاوکێ ئەوانە زیاتر باون بەڵام ماندووبوونی دەروونی چەمکێکی نوێیە کە باس دەکرێت و ئیشی لەسەر دەکرێت توێژینەوەی لەسەر دەکرێت گرنگە هەرێک لە ئێمە لە چ لە لەوی کۆمەڵەوە چ لەرووی تاکەوە لە هەموو چین و توێژەکان کاری لەسەر بکرێت چ لە کەناڵەکانی ڕاگەیاندن ئەو کەسانەی دیارن مامۆستایانی بەڕێزی ئاینی توێژەرانی دەروون کۆمەڵایەتی دکتۆرە دەروونەکان زیاتر کار لەسەر و بابەتە بکەن چونکە با بڵێین وەکو وتمان دەروازەیەک بۆ خەمۆکی دەروازەیەک بۆ گرفتە دەروونی نەخۆشەکان نەخۆشە دەروونەکان پیربوونی دەروونیە ماندووبوونی دەروونیە بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە کارمەندن لە شوێنە کار دەکەن. زۆر زۆر سپاس دەکەین بەڕێز کاک ڕێکان عەبدولڕەحمان ڕێنماییکاری دەروونی لە هەولێر و لە ستۆدیۆکانمان لێوە میوانی بەرنامەکەمان بووی دووبارە زۆر زۆر سپاس ماندوومان.